دیارم دەیری عەشقە جێ بە سووتن بێ لەوێ ئەگرم کە من مشتێ چڵ و چێو بم بەچی بم کەڵکی کێ ئەگرم نەگەیە دامەنی دەستی دوعا جا بمە خاکی ڕێی تەریقەی گۆشەگیری بەرەدەم ئەمجارە ڕێگرم کە دادی یاسی خۆمم بردەلا ئەم عارفەت تون بوو وتی ئاخر سبەینێ جەژنە خوێنی تۆ لە پێیەگرم لە ڕووسوری عیبادەت لام و ڕووزەردی خەجاڵەت مام بە ناوی سێوی ناوم باغەوان من بەهێگرم لەسەر خۆچوونە شەیدابوونە قورپێوانە سووتانە هەتا مردن محیبەت ئێشی زۆرە ڕیزی لێگرم چ شۆخە ئاگرم تێبەرەدات و پێمەڵێ یا شێخ بە خاشاکی ئەوت شعلە عەسامە دەستی پێگرم کە سینەی ڕێشمی بەوتی غینازەی ئەنجن ئەنجن کرد وتی پەژموردەیەم لالە زارە ئاوی تێگرم لە پاداشی قسەی ساردا هەمە ئاهوو ئەناسەی گەرم کەسێ شێتانە بەردەم تێگرێ من بەرقی تێگرم شکر و شیارە مەحوی تێگا دنیا خەراباتە کە بەدمەستی بکە ئەهلی خراپەی بۆچی لێگرم